وەک قەفەس ئەم حوجرە کونتێیە کەوا گرتوومیە ناو. تاروپۆی عەنکەبووتە زۆرە لێی کردوومە داو. دوودی سەرمیچی گوڵەنگی لەتلەتی دەسرازە کۆن بان و دیواری بە میسلی لانکەی ئەجزا شکاو. هەر لە سەربان دار بە داری ڕایەڵی بژمێرە وەک لاپەراسووی بارگرێکی کە زیندوو بێ بە ناو. ڕۆژ و شەو خۆش خۆش لە باتی کا گەڵای پێدا دەکەن وەک گەڵاڕێزانی پایز یەک یەکی دەڕژێتە ناو. هەر لە ئێستاوە وەهای سەرما تێدا سەرما دەبێ ڕەنگە ناوی لێ بنێی چوارتاقی سەرما تێخزاو. ئاسمان هەورین دەبێ ئێمەش بە غەمگینی دەڵێین ئەی خودا چی بکەین لە ژێر ئەم کاولەی کەس تیا نەماو. ڕۆژی هاوینی وەها مسقالە زەڕڕەی پڕ دەبێ، نیمە زەڕڕێک سێبەری تێدا نییە غەیر ئەز هەتاو. فەسڵی هاوینی جەهەنەم فەسڵی ئێستەی زەمهەریر، زەمهەریر کەی وا بە تەئسیرە و جەهەنەم وا بە تاو. نەییری ئەعزەم وەها تاوی دەدا وەک مەنجەنیق، بۆ دەوامی ڕۆژپەرستی جەمعی حەربای دێتە ناو. دار و بەردی پەنجەرەی وەک نەسجی بەیتی عەنکەبووت مەنعی هیچ ناکا هەتا مێشیش کە خۆی لێ دا بە تاو. ڕۆژی تەرزە چەندە مینای دڵشکێنە و سەرشکێن، ڕۆژی باران چەند شڕە و بێ عیسمەتە و ئابڕوو تکاو. ڕۆژی بەفر و با وەکاشە، ڕۆژی باران قوففەیە، ساحیبی لازم کە بیبێ سەوڵ و کاسێکی شکاو. کاسە بۆیە لازمە تا ئاردەلۆکی دەربدا، سەوڵی بۆیە لازمە نەک جۆگەلە بیبا بە تاو. وەزعی ئاشی گەر نەبێ بۆچی دەبێ پڕ ئاردەلۆک؟ تەبعی قوففەی گەر نەبێ بۆچی دەنیشێتە سەراو؟ کاسە و کەوچک، حەسیر و بەر لە ئاودا هەر وەکوو کیسەل و ماسی و جلت دێن و دەچن پرژە و بڵاو. ڕۆژ پڕە گوێمان لەبەر ئەنهار و جۆگە و هاژەهاژ، شەو نییە خەومان لەبەر قرژاڵ و بۆق و ژاوەژاو. ئەو دەلاقەی تێدەخا چشت و مەکی پێدا دەبا، من لەوێ حەیران دەبم وەک ماڵ بڕاو و ماڵ براو. حوجرەکە ئاوس بوو وەعدەی خۆی بەهارێ بوو بزێ، وەزعی حەملی کەوتە پایز نابەکام و ناتەواو. خۆزگی نیشتۆتە ئەرزی و تومەزە هێشتا وەکوو نوتفەکەی هەر ئاو بوو بەریاوێت لەبەر هەور و هەڵاو. ئاسمان تەرزەی کە لێدا بەردەبارانمان ئەکا، سوختەکانمان ڕادەکەن پاڵ و پساو و قوندڕاو. ڕادەکەن بۆ جانبی دوکانی جەڕاح و تەبیب، چاک و دامەن هەڵکراو و سەرشکاو و تەنگەتاو. لوتفی بانگوش بوو کەوا لەم حوجرەدا زاناندمان. گەر بەنی ئادەم بخنکێن سەراوە نەک بناو. چونکە نەتکرد قوڕ بەسەریا تاوەکو تەسکین ببێ مەیدەرە بەر پێلەقە توخدا بڵا بگری بەتاو.